لە مەنتیقەی شارباژێڕ مێو عادەتەن لەسەر خۆڵە، ئەم مێوەکانت بەرز کردۆتەوە، ئەم شێوازی بنیادنانی ئەم ڕەزە چۆنە ئاوا کردوە؟ ئەمە کاک بێون ئێمە ئەوەڵجار من ئەم عەرزە عەرزێکی ئەمە تور بە ڕمڵیە ینی گڵیە ئەمە بۆ خاست بۆ نەمام زۆر باشە بە تایبەتی بۆ مێو ئەمن ئەم مێوانە تەمان لێرەکانە گەرمە لەبەر ئەوەی کە گەرمە هێناومە چەخاندومە تەمان بەڕیز چەخاندومە لەبەرەوەی بۆ تراکتۆر و شت بتوانم بە ئاسانی چووکە ئێستێ کرێکار کەم هەیە بە تراکتۆر ئەیشێڵین ناوەکەی هەموو بە ئەندازە ڕێکم خستووە. ئەم ئەم مێوە ئێمە ئەوەڵجار کە چەخاندومە دوورکەڵی بۆ ئەچەقێنم دوورکەڵە بۆی قەتەکەی حەوادا بۆی ئەگەر ترێکە نەکەوێتە سەر گڵەکە بسووتێت چکە ئێرە گەرمە وەکو کوێستان نییە بڵێ لەسەر گڵ بێ ئێمە بە حەواوەیە بە حەواوە ترێکەی جوانە ئەمە هەر کە هاتوومەتەوانێ من لە ساڵی 93ەوە ئەم ڕەزەم بنیاد ناوە بابزانم چەند جۆر ترێی تایە؟ ئەمە ترێکانمان زۆرن بە تایبەتی ئێمە ڕەشمیریمان هەیە خۆشناومان هەیە تافیمان هەیە کشمیشمان ئەوانە کە هەموو لە ناو باخەکەی مندا هەیە سەرقوڵەیە سادانیە ئەمانە هەموو تیا لە ناو باخەکە هەیە ئێستاکانە کاگە هین پەیوەند ئەمە بەداخەوە حەزەکەم بڵێم حکوومەت ئێمە لە کاتی خۆیان زمانی کۆنە بەعس لە هاات دەیگوت توتن بکەن توتنیان پێ دەکردین لێی وان وەردەگرتین بە شێوەیەکی جوان هەم فەلاعەکە ئەبوجایەوە جوتیارەکە ئەبوجایەوە هەم ئەوانەی کە دەرەچوون لە مەکتەبیش دانهێنان لە دایرە تاعینیان نەکردن ئەوە معملێکی جگەرەشیان دادەنا ئەوانی ئیسفادەیەکە نەینی کەس بە ئیش نەدەبوو بەڵام بەداخەوە ئێستا حکوومەت هەستا ئەگەر بەرنامەی نیوە ناخۆ هیچ بەرنمەیەکی نییە ئەم مێوەی ئێمە ئەگەر وەکو ئێران ئێستا دراوسێمان هەیە لە بەشی بەری ئالانی ئەو ترێیان لێ وەرەگرن ئەیکەن بە کەمپوت ئەیکەن بە سرکە هەم ئەنی ئیسفادەی دەبێت بۆ جوتیارەکەش بە پارەیەکی باش بەڵام ئێمە ئێستا ئەم ڕزە ئێمە هەن مەسەلە هەر ئێرە نییە ئەو منتیقی شینکایەتیمان هەیە گەڵاڵێمان هەیە ئەو منتیقانە هەموو گوڵێمان هەیە شەشۆ ئەمانە هەموو ترێ ئەگەر حکومت پلانێکی هەبێ بێ ئەم ترێمان لێ وەرگێ لێمان وەک دێ بیکا بە کەمپوت بیکا بە سرکە معمەلێکی دانێت ئا لەو باوەدا. سەمان بەکر ئێستا حکومەت لێت وەری ناگرێت تۆش نازانم ئەبێت چەند دۆنم ببێت چەند 35 دۆنمت 35 دۆنمت کردو بە ڕز ئەی باشە کاتی بەروبوومەکەی چی لەیەکی ئێمە لە کاتی بەروبوومەکە بە ناشکر ناڵم خۆ نافرۆشێت لە بازار جاری وایە 200 دینار 250 دینار ناچێتە 400 دینار مەجبورین دەیکەین بە مێوژ مێوژ ئەم ساڵەکان کیلوی دامانە بە 1500 هەڵبەتا مێوژەکەی من بە حساب دەرەجەیەکیش بووە نەفرۆشاوە نافرۆشێ ئەگەر بێت و حکومەت پلانێکی هەبێ ئەتوانین ئێمە ئەین دەکرێت تۆ بڵێ 35 دۆنم باخ دوو جوتیاری پێ نەژی باشە با بزانم ئەم ڕزە زۆر جوان دیارە با بزانم تەمان خۆت ئەزانم بەشی کوشت و کاڵە تەواو کردووە ئەشزانم کە هەمووی بە قیاسات و ئەوانە داناوە با بزانم ئاوێ دێ یا دێمیە بەڵێ ئەم ئەرزەی ئێمە هەموو دێمیە ئێمە یەک ساڵ دوو ساڵ ئاوم دا ئەوە ئاوم داوە بۆ ئەوەی ڕەگ بکە ئەتر لە دوای ئەوە ڕەگەبڕم کردو ئێمە پێڵێن ڕەگەبڕ ڕەگەبڕ یەکەین و ئەیشێڵین و ئێتە دەرمانی پێەکەین و من ئاوی نادەم هەمووی بۆ خۆی بە دێمی هیچ کێشەیەک ئەوە ئەزانی ناو گەڕەکەکان حتمما بە تراکتۆری کێڵی ئەی بن مێوەکان بەچێت ئەوە بە پاجێکین پاچەکۆڵێ بە مێوەکان بە پاچەکۆڵ ئەەکەین جاری وا شەیە بەخوا کاکە پەیوەنی بۆمان ناتوانین دەرمانێکی لێ ئەم دەرمانی زەراعویش بەڕاستی خراپە بەڵام هەر ناچین دەبەر گژوجیاکەی ئەو دەرمانی لێ دێ بابزانم تۆ دەمەوە بەهارەی بڕی یا پایزەی بڕی ئەمەش ئەمە مهمە بۆین من هەر حەزەکەم بۆی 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 بینەرانیش ئیسفادە لەوە بکەم زان شوێن ئەم ناوچەی شارباژێڕە کە شوێنێکی کوێستانیە ئایا پایز هەندێک خەڵک پایزەی بڕێ ئایا پایز پایز ڕەزی پایزە بڕ گونجاوە بۆ ئێرە من کاکە بێ ئەمە لێرە پاییز باش نییە جا بزانێ بۆ باش نییە ئێمان لێرە کوێستانە کە ئەیبڕن خەڵک ئێمە ترێ باشترین سێ گرێ چوار گرێ سێ گرێ چوار گرێی بدەیتێ لەوە زیاتر نەیدێ ئەگەر سێ گرێ چوار گرێکە دایە بڕیت ئەو وەختی سەرما دەبێت دوو گرێی دەیبە دا عادەتەن ترێ ئەگەر ببێ لەسەرە گۆپکەکەیەوە ئەگەر بیتە سەر قسە بۆکەم ئەلێرە ئەمە ئێمە ئەمە. چوار گرێی ئەدەینێ ئەها یەک دوو سێ چوار ئەم چوار گرێی دەنێ ئەگەر سەرما بێ دوو گرێ ئەی بە دوو گرێ ئەمێنێتەوە یا گرێک ئەمێنێتەوە ئەو وەختە ئەمێوەکە بە قوت دەبێت کە مێوەکە بە قوت بوو لێرە لە ڕەشی تورە دەرەکە کە لە ڕەشی تورەی دەرکرد ترێ ناگرێ لە ڕەشی ئەمە پێڵێن ڕەشی لە ڕەشی دەری کرد قوت ئەکا وەکو قونار دەرەچێ ئەمە قونار ئەکا ئیتر ترێکە ناگرێ هەتاکو ئەوان بۆ باشە لە ئێستا بیبڕین ئێستێ سەرمانای بە سەرمانای بە بە قوتی مێوەکە ئەتوانی چوار گرێی بدەیتێ ترێکی زۆر جوانە دەبێ هیچ سەرماش نای با گرێکە شتێکی چاک دێتە بە مام بەکر بابزانم تولەکان هەموو وەکو یەک وایە بە حسابی بە حسابی ئێمە بەس باشە تولەی ترێ و تولەی گەڵا چۆن جیاکرێتەوە؟ زۆر جوان ئەمە ئێمە گەگە سەیرێکی ئەم مێوەکەین دەیبینین ئێمە بە پێ و سەیری مێوەکەکەین ئەگەر مێوەکە بیمنیمان بێقوەتە ئێمە ئەبێ ئەم تولانە نزیک کەینەوە لە قەدەکەی بۆ ئەوەی گەرما تەسیری تێ نەکا لە هاویندا ئاها ئەنجا هەمی مێوەیە میوێک بە قوتە ئەیبینین تۆ درێژیشی کەی هەم ترەکەی جوان درێژ دەبێ ترێی باشتریشمان ئەداتێ جاری وا هەیە ئێمە ئەنگوستە دوو گرێ ئێڵینەوە لەسەر قەدەکە بۆ ئەوی سێبەری لێ بکات مێوەکە وشک نەبێتەوە چونکە ئەگەر مێوەکە وشک بوو ئەو ترێ جوان دەرناچێت مام بەکر جاران ئەیان گوت کاکە ئەو ترێ ئەو ڕەزە دوو مشارە سێ مشارە بە حسابی مشار هینانە کرد بابزانم ئێستا ڕەز چوو بەچی ئەبڕن بە بەقەستەی بڕن یا هەر مشارەکەی جاران؟ ئێمە بە مقەست ئەیبڕین ئەو وەختە یانی دۆنمێک ئەرز دایان نابوو بە مشارێک دۆنمێک ئەرز دایان نابوو یعنی بە مشارێک کابراەک یعنی هەڵەسا بە مشارێک بە ڕۆژێک لێیە بۆوانێ ئێمە ئێستەکانە بە مقەزەی بڕین هەر کەسێک لە ئێمە کەسی وا هەیە ئازایە بەخوا دۆنمنوێک ئەبڕێ من مناڵم هەیە دۆنمونیوێکی جەبڕێ دوو دۆنمی جەبڕێ. هیچ مێژۆڵۆکێک نابینم مێژۆڵۆکانی چی لێکە؟ مێژوڵکەکانی ئێمە ئەیسووتێنین. ئەیبینە دەرەوە ئەیسووتێنین یان لە ناوەوە شوێنمان هەیە لە دەرەوەی ئەم گەر سەیریکەین لەو لای هینەک هەر یەکە شوێنێکم بۆ شۆتەوانێ بۆ ئەوەی شارباژێڕیان کرد بە پەرژین جاران جاران ئەیان کرد بە بەرژین ئێستەکانە ئەم تەلە هەیە تەلەکە باشتر لە پەرژینەکە لەبەر ئەوەی بەکاری نانین ئەمە هەم ئیسفادەی دەبێت خۆڵەکەی بۆ ئارزەکە بە قوتریشە چونکە هەموو هەموو پاشماوەیەکی ئەم درەختانە ئۆکسجینە.